چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی ئەوە چەند حوشتی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە ئەیە. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. هەر بژی چەپڵەکانتان ئافەرین. سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکانی هاوڕێم چۆنن باشن ئەزانی زۆر زۆرم بیرەکردن مناڵەکان ئەمڕۆ لە یەکێک لە قوتابخانەکانی شاری سلێمانی هاتوین چاومان بە هەنێ مناڵی هاوڕێمان بکەوێ ئەمانەوێ هەنێ گفتوگۆیان لەگەڵا بکەین لەسەر ئەوەی بزانین کە ئایا چۆن ڕێزی ئاژەڵان ئەگرن ئایا ئاژەڵانیان خۆشەوێ ئەی چی بەو مناڵانە ئەڵێن کە ئازاری ئاژەڵانێن لەگەڵمان ئەبن بە بچین هەنێ گفتوگۆیان لەگەڵا بکەین فەرموون چۆنی؟ باش باشی؟ باش ناو چییە؟ ڕەهەند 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 ئەمە پۆلی چەنە؟ پۆلی چواری پۆلی چوار با یان ئەلف؟ دا دال دال ئێ باشە ڕەهەند پێم بڵێ تۆ ئاژەڵەکانت خۆشەوێ؟ بەڵێ چ ئاژەڵێکت زۆر خۆشەوێ؟ پشیلە پشیلە ئەمڕۆ با لە نەوەسا چێشتەکەمان پێ بگا. دەسی چەپەڵی تێ نا بلا گۆشتی دەرهێنا بلا گۆشت کەوتە خوارێ دەسی سوتا بە جارێ. تۆ ئەو هینەو بیستوە ئەو شعرە هی پشیلەیە وایە؟ وایە. پشیلەو زۆر خۆشەوێ؟ بەڵێ. باشە ئەگەر بینیو پشیلەیەک بەچکەی هەیە تۆ ئەبێ بەچکەکەی لێ سەنی بڵێی خۆم بەخێویەکەم؟ نەخێر. بۆچی؟ لەبەرئەوەی لە دایکی لایک بووە نابێ بە دایکی بژی. ئافەرین ئەو پێویستی بە دایکێتی دایکی شیری ئەتێ دایکی ئەزانێ خواردنی بۆ پەیاکا بۆیە ئێمە نابێ لێی سەنین وایە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵەی قاوی بۆ لێبەن دەست خۆش. چۆنی؟ باشی. باشی؟ ناوت چییە؟ یوسف. یوسف؟ بەڵێ. ئافەرین یوسف گیان دەنگت کەمێ بەرز کەرەوە یوسف. باشە ئێمە ئەبێ ئازاری ئاژەڵەکان بەین بۆ نمونە چۆلەکەمان بینی بەردی تێگرین بڵێین با ڕاوی کەین یان پشیلەمان بینی یان سەگمان بینی بەردی تێگرین بۆ؟ لەبەرئەوەی گوناحە تۆ هیچ کاتێ بووە ئازاری ئاژەڵەکان بەی؟ باشە ئەی گەر مناڵێکە بینی ئازاری ئاژەڵەکانەیە تۆ چیەکەی؟ ئافەرین چی پێڵێی چۆن ڕێنماییەکەی؟ ڵاو نا ئازاری ئاژەڵەکان بەی. هەر بژی ئافەرین ئەبێ بڵێی نابێ ئازاری ئاژەڵەکان بەی وایە؟ دەست خۆش ئافەرین هەر بژی یەک چەپڵی قایم بۆ لێبەن دەست خۆش چۆنی؟ باشم باشی؟ بەڵێ دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم ئەی یاخوا هەر باش بی ئێ ناوت چییە؟ لیا لیا؟ بەڵێ. لیا گیان باشە ئێمە وردە وردە بەرەو وەرزی گەرما و وەرزی هاوین و ئەوە ئەڕۆین وایە؟ بەڵێ. بێگومان دوای وەرزی بەهار وەرزی چییە؟ هاوین. هاوین هاوین دنیا چییە؟ گەرمە یان ساردە؟ گەرمە. گەرمە. ئەی باشە لە وەرزی هاوینا ئاو کەمەکە یان زیاکە؟ کەمەکە. کەمەکە. باشە ئەو ئاژەڵانەی بۆ نموونە وەکو پشیلە و سەگ و یان باڵندەکان چۆلەکە و ئەوانە کە ئاو کەم بوونەوە ئەگەر ئاو نەبێ چیان لێیە؟ یارمەتیان ئەین بۆ ئەوەی کە بژین. ئافەرین ئەبێ یارمەتیان بەین بۆ ئەوەی بژین وایە؟ بەڵێ. تۆ چی ئەکەی چۆن هاوکاریان ئەکەی؟ ئەچین ئاوی بۆ دانێین. ئێ ئێ ئاوی بۆ دانێی ئەبێ خواردنیشی بۆ دانێی وایە؟ بەڵێ. هەر بژی. ئێ باشە لیا هۆنراوەیە گۆرانییە شتێکم پێشکەش ناکەی؟ با. دەی دەی بیرکەرەوە. سمۆرە کلکی زەردە. سمۆرەیەک هاوڕێمە لەناو پۆلیشدا پێمە زۆر وریایە و بچووکە خنجیلە و ئێسک سووکە وەکو تۆ. پێمان دەڵێت وریا بن لە دەرسا زۆر ئازابن هەر جارە و بە بابەتێک جوان فێرمان دەکا بیتێک بەلاشە چەند بچووکە هێندە کارە و چاپووکە سپاس بۆ تۆ هاوڕێ گیان خۆشمان دەی وەک چاوان. ئافەرین یەک چەپڵی قایمی بۆ لێبەن دەست خۆش لیا گیان سوپاس هەر بژی چۆنی باشم باشی بەڵێ. دەنگ و باسە چۆنە وەڵا باشم چەندێک باشی زۆر یان کەم زۆر زۆر باشە ناوت چییە باڤین باڤین بەڵێ. باڤین سمۆرە ئێسقان ئەخوا یان شووتی هیچیان وایە سمۆرە چیە خوا گوێز بەڕوو ئەو شتانە خوا وایە وڵە بەڕوشە شەخوا ئەوە نەخۆشی خوا دانی زۆر تیشە وایە باشە تۆ ئەگەر چووی بۆ سەیران لە دەشت و دەرا بێچووە سمۆرەیەکە بینی ئەبێ لە کونەکە دەریکەیت و بڵێی بەمە بۆ خۆم بۆ لەبەرەوەی لە دارستان ئاژی و ئافەرین لەبەرئەوەی ئەو لە دارستان ئاژی لە ژینگەی ماڵا گوناحە پێی خۆش نییە حەزی لە ئازادیە حەزی لەوەیە بۆ خۆی بە دارەکانە ڕاکا و خۆی هەڵواسێ و لە دارەکە لە ناو دارەکانە بژی وایە باشە ئەگەر ئێمە بێچوە سمۆرەیە لە دایک و باوکی دوورخەینەوە کارێکی ڕاستە یان هەڵەیە هەڵەیە بۆچی لەبەرئەوەی حەزەکا لای دایک و باوکی بێت. ئافەرین وەکو ئێمە چۆن حەزەکەین لەگەڵ دایک و باوکمانا بژین ئەویش حەزەکا لەگەڵ دایک و باوکی خۆیا بژی وایە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵی خانی بۆ لێبەن دەست خۆش سوپاس چۆنی؟ باشی. باشی؟ خۆش بی. ئێ ناوت چییە؟ هاودەنگ. هاودەنگ هاودەنگ دەنگم زلە؟ بەڵێ. ئێ ئێ هاودەنگ ئەمە پۆلی چەنە؟ چوار. لە پۆلی چواری ئافەرین کەواتە مناڵێکی زۆر ژیر و گوێڕایەڵی وایە؟ بەڵێ. باشە هاودەنگ ئێ لە وەرزی زستانا کاتێک کە سەرما ئەبێ بەفرە بارێ ها چۆلەکەکان تەڕ ئەبن ئاووی ئەلەرزن ئێمە چۆن ئەبێ هاوکاریان کەین؟ ئەبێ کولانەیان بۆ دروست کەین و ئێ خواردنی تایبەتیان بۆ ببەین. ئافەرین واتە کە برسیان بوو لە وەرزی زستانا خواردن و شت کەم ئەبێتەوە ئێ تۆ چۆن هاوکاریان ئەکەی؟ خواردنیانی وایە ئافەرین ئێمە خۆت دەزانی ئەها کە نان نەخۆین نانی زیایەمانە بێ لە ماڵەوە سەمونی زیایەمانە بێ بۆیە پێویستە بەشی ئەوانیشی لێ بین وایە هەر بژی هاودەنگیان ئەی تۆ چۆنی باشم باشی ناوت چییە ئانی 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 تۆ ئاژەڵە خۆشەوێ؟ بەڵێ. چ ئاژەڵێکە زۆر خۆشەوێ؟ کەروێشک. کەروێشک لانە و لانە گوێی لە سەر پشتانە زۆر ژیر و میهرەبانە ماسک ئاکا ڕۆژانە وایە؟ بەڵێ. باشە خۆتە ناوم چییە؟ ئانی. ئانی ناوەکەتم بیر چۆ ئانی باشە پێم بڵێ مناڵ ئەبێ ئازاری کەروێشک و پشیلە و کەنغەر و ئەو شتانە با؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ئاژەڵەکانیش وەکو ئێمە هەستیان هەیە. ئافەرین ئاژەڵەکانیش وەکو ئێمە هەستیان هەیە خوا دروستی کردوون ئەوانیش گیانلەبەرن نابێ ئازاریان پێ بگەینی وایە؟ بەڵێ. باشە ئەگەر تۆ بینیو مناڵێک ئازاری سەگێک یان پشیلێک هەیە چی ئەکەی؟ منیش ئەچم پێڵم نابێ ئازاری ئەوانە بیت. هەر بژی ئێ. ئینجا من هەمیشە ئاژەڵم خۆشەوێت. هەموو کاتێ؟ بەڵێ. ئافەرین کەواتە هیچ کاتێ ئازاری ئاژەڵان نای وایە؟ بەڵێ. باشە ئە سەیری کوێ ئەکەی ئێ باشە ئێوە ئەتوان بەیەکەوە هۆنراوەیەکم بۆ بڵێن؟ بەڵێ. چ هۆنراوەیەک؟ ئێمەی مناڵ. دەی کە وتم سێ بۆم بڵێ یەک دوو سێ. ئێمەی مناڵ قوتابی قوتابخانەی ئایندەین چالاک و ژیر و وریاین ڕووخۆش و لێو بە خەندەین ڕووخۆش و لێو بە خەندەین. ئەه ئەوە تەواو بوو هۆنراوەکەتان ئەوەنە خۆش بوو بیرم چۆوە کە تەواو بووە هەر بژی یەک چەپڵەی خایم بۆ ئەم دوو هاوڕێیەمان دەست خۆش سوپاس چۆنی هاوڕێکەم؟ وەڵا باش. دەنگ و باست چۆنە؟ باش. ئەی یاخوا هەر باش بی ئێ ئێ باشە. گوێ لێ بوو لەگەڵ هاوڕێکانتا باسی چیمانە کرد؟ باسی ئازار نەدانی ئاژەڵەکانمانە کرد وایە؟ باشە ئێوە هیچ ئاژەڵێکتان هەیە لە ماڵەوە؟ نەخێر. هیچ؟ ئەی پەلەوەر باڵندە و شتی وا؟ نەخێر. کۆکتێلتان نییە لە ماڵەوە کۆکتێل؟ نەخێر. ئێ مناڵان ئێستا زۆربەی کۆکتێل و غەندوور و ئەو شتانە بەخێوەکەن. باشە تۆ حەزت لە چ ئاژەڵێکە؟ پشیلە. پشیلە؟ ئێ ئێ باشە ئەبێ ئێمە کە پشیلەمان بینی نانەخوا یا ناوەخوا بەردی تێگرین؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ئەو کە شتە خوات ئێمە نابێ ئازاری بەین. ئافەرین نابێ ئازاریان پێ بگەینین لەبەرئەوەی ئەوانیش گوناحن گیانلەبەرن لەبەرئەوەی ئەوانیش وەکو ئێمە ئازاریان پێگا بۆیە پێویستە ئێمە ڕێزیان لێ بگرین وایە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵی قایمی بۆ لێبەن دەست خۆش سوپاس چۆنی؟ وەڵا باش. ئەوە سەیری کوێکەی کوڕە سەیری من کە من قسە ڵەگەڵ تۆیاکەم چۆنی؟ وەڵا باش. باشی؟ بەڵێ. ناوت چیە؟ ئەلەند. ئەلەند چۆنی؟ وەڵا باش. دەنگ و باست چۆنە؟ وەڵا باش. ئەلەند بەس ڕاست پێم بڵێ پێم خۆش بوو هاتمە قوتابخانەکەتان؟ بەڵێ. چەنێ؟ زۆر. زۆر؟ بەڵێ. ئافەرین منیش زۆر زۆرم پێ خۆشە هاتمە ئێرە لەبەرئەوەی ئێوەم بینی حەزم کرد بێم ڵەگەڵتانا هەنێ گفتوگۆ بکەین. ئەلەند؟ بەڵێ. باشە ئێوە لە ماڵەوە هیچ ئاژەڵێکی ماڵیتان هەیە؟ نەخێر. هیچ؟ نەخێر. باشە ئەی بۆچی تۆ ناچی بەچکە چۆلەکەیەک بێنیتەوە بۆ خۆ بەخێوی کەی؟ گوناحە لای گوناحە؟ دایکیان دەژی. ئێ ئێ بۆچ گوناحە؟ لەبەرئەوەی لای دایکیان دەژی دایکی هیلاک ئەبێ کە بەخێوی. ئافەرین ئەوانیش لە لای دایک و باوکیان ئەژین وەکو ئێمە چۆن دایک و باوکمان بەخێومان ئەکەن ئەوانیش دایک و باوکیان بەخێویان ئەکەن بۆیە گوناحە ئەگەر ئێمە لە دایک و باوکیان دوور کەینەوە وایە؟ هەر بژی ئەلەند ئەلەند گۆرانییە هۆنراوەی شتێکم پێشکەش ناکەی؟ دەی بەس کەمێ دەنگت بەرز کەرەوە باشە؟ ئادەی ئادەی ئێمەی مناڵ با فێری چوار وەرزەکانی ساڵ بین یەکەم بەهار دووەم هاوین خودا ئاوهای بۆ داناوین سێیەم پاییز چوارەم زستان لە کوردستانا بیانناسن هەر وەرزە و سێ مانگە ناگۆڕێت و قەت نەگۆڕاوە. ئافەرین یەک چەپڵی قایمی بۆ لێبەن دەست خۆش ئەلەند گیان زۆر سوپاس چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چیە؟ محەمەد. کاکە محەمەد دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. هەر بژی محەمەد گیان. محەمەد؟ بەڵێ. باشە ئەگەر تۆ بینیو لەبەر دەرگای خۆتان یان لە کۆڵانەکەتان یان لەم دەوروبەرە بینیو ئاژەڵێک برینار بووە چی ئەکەی؟ ئەبێ یارمەتی بدەی. ئەبێ یارمەتی بەی. ئەی ئەبێ وازی لێ بێنین برینەکەی هەر ئاوا بێ بڵێین خۆی چاکە بێتەوە؟ نەخێر بۆ؟ نابێت. لەبەرئەوەی گوناحە ئەویش ئازاری هەیە. لەبەرئەوەی گوناحە ئەویش ئازاری هەیە پێویستی بەوەیە کە ئێمە هاوکاری کەین بۆ ئەوەی برینەکەی چاک بێتەوە وایە؟ با. باشە ئاژەڵەکان وەکو ئێمە هەست بە ئازار و ئەو شتانە ناکەن؟ بەڵێ. وایە کەواتە ئێمە نابێ ئازاری ئاژەڵەکان بەین وایە؟ بەڵێ. هەر بژی محەمەد گیان یەک چەپڵەی قایم بۆ محەمەد دەست خۆش سوپاس. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. هەر بژی، ناوت چییە؟ یوسف. یوسف، ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. کاکە یوسف، بەڵێ. تۆ چ ئاژەڵێکت زۆر خۆشەوێ؟ پشیلە و ئێ. کەروێشک و داڵ و دا، ئەوانە. داڵ. ئا، ئەوەی کە ئەڵێ ئێ، ئێ، ئەوە ئەفڕێ، وایە؟ بەڵێ. باشە، ئێوە لە ماڵەوە هیچ ئاژەڵێکتان نییە؟ بەڵێ. چیتان هەیە؟ پشیلەیەکی سپی. پشیلە! زۆرت خۆشەوێ؟ زۆر. ئێستا پێو نییە لە جەنتاکەتا؟ نا. ئێ، بەڕێزە؟ نایەنی بۆ ئێرە لەگەڵ خۆتا؟ نا. ئەی لە ماڵەوە یاری لەگەڵاکەی؟ بەڵێ. باشە تۆ حەزەکەی بێجگە لە پشیلەکەی خۆم مناڵان ئازاری پشیلەی تر بەن لە دەرەوە؟ نەخێر. ئەی باشە تۆ ئازاری پشیلەی تری؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ئەوانیش وەکو ئێمە هەست بە ئازا ئازا ئازارەبن و لەم بارەیەوە پیرێژنێک پشیلەیەکی بەند کرد بۆیە خوای گەورە خستیە دۆزەخەوە. ئافەرین کەواتە ئێمە نابێ ئازاری ئاژەڵەکان بەین وایە؟ بەڵێ. ئەی باشە پشیلەکە و ناوی چییە؟ ناومان لێ نەناوە. ناوتان لێ نەناوە؟ نا. ئەی بۆ ناوی نانێی پشە سوورە؟ ناوێکی خۆشە؟ بەڵێ. ئێ باشە گۆرانیە شتێکم بۆ ئەڵێی؟ ئاشتی ئەواتی گشتە خۆزگەی ورد و درشتە ئاشتی ئێمە جوانیە خۆشترین گۆرانیە ئاشتی ئەو سروودەیە خەڵکی پێی ئاسوودەیە ئاوەزێکی بە چۆژە لە لای هەموومان خۆشە بە ئاشتی و بە ئازادی ژین پڕ ئەبێ لە شادی بە ئاشتی و بە ئازادی ژین پڕ ئەبێ لە شادی دیمەنێکی قەشەنگە کانگای خۆشی و ئاهەنگە بەسوودترین بارانە بۆ ئەم هەوارە جوانە بە ئاشتی و بە ئازادی ژین. پڕ ئەبێ لە شادی ئاشتی ئەواتی گشتە خۆزگەی ورد و درشتە ئاشتی ئەواتی گشتە خۆزگەی ورد و درشتە. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ یوسف گیان هەر بژی یوسف دەست خۆش. چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. ئەی یاخوا هەر باش بی ناوت چییە؟ باران. باران ئەم وەرزە وەرزی چییە؟ وەرزی بارانە. وەرزی بارانە واتە وەرزی بەهار وەرزی بارانە وایە؟ بەڵێ. ئەی وەرزی هاوین بارانە بارێ یان نا؟ نەخێر. نەخێر نابارێ وایە؟ بەڵێ. باشە کەواتە لە دەشت و دەر لە ماڵەوە لەو شوێنانە ئاو کەمە بێتەوە وایە؟ بەڵێ. باشە ئێمە بۆ ئەوەی هاوکاری ئاژەڵەکان کەین بۆ نموونە پشیلەکان لە تیونێتی ڕزگار کەین چیەکەین؟ ئەبێ بچین ئاویان بۆ دانێین ئەگەر توانیمان ئێ. ئەگەر نەشمان توانی با شتێک کە بێ بێ هاوکاریان کەین. ئافەرین کەواتە ئەبێ خواردن بۆ پشیلەکان بۆ سەگەکان بۆ باڵندەکانیش دابین وایە؟ بەڵێ. ئێمە تەنیا نابێ بیر لە ژیانی خۆمان کەینەوە بەڵکو ئەبێ بیر لە ژیانی ئەوانیش کەینەوە وایە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵەی قایم بۆ ماورێمان دەست خۆش سوپاس چۆنی؟ باشم. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم. ئەی یاخوا هەر باش بی ناوت چیە؟ مارتین. مارتین؟ بەڵێ. هەر بژی مارتین گیان مارتین تۆ چ ئاژەڵێکە زۆر خۆشەوێ؟ پشیلە. پشیلە باشە تا ئێستا سەردانی باخچەی ئاژەڵانت کردووە؟ بەڵێ. باشە ئەبێ ئێمە کە ئاژەڵەکانمان بینی لە قەفەزا بەردیان تێگرین و ئاوا داریان بۆ درێژ کەین بۆ؟ لەبەرئەوەی ئەوانیش وەکو ئێمە هەستیان هەیە. ئافەرین وەکو ئێمە هەستیان هەیە هەست بە ئازارەکەن نابێ ئازاریان پێ بگەینین ئەی باشە ئەگەر مناڵێکت بینی ئازاری ئاژەڵێکەیا چی پێڵێی؟ دەبێ پێی بڵێی نابێ ئازاری ئەو ئاژەڵانە بەین چونکە ئەوانیش وەکو عەزێتیان ئەکات. ئافەرین ئەبێ پێی بڵێی نابێ ئازاری ئاژەڵان بەی لەبەر ئەوەی وەکو ئێمە هەستیان هەیە هەست بە ئازارەکەن وایە؟ بەڵێ. هەر بژی مارتین گیان یەک چەپڵەی قایمی بۆ لێبان دەست سوپاس چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ ناوم ڕیڤان. ڕیڤان؟ بەڵێ. ڕیڤان تۆ لە ماڵەوە هیچ ئاژەڵێکت نییە؟ بە. چی وەیە؟ خەندوور و تووتی. خەندوور و تووتی؟ باشە تووتی چۆن قساکا؟ ئەوە قسەکە. چۆنی؟ چۆنی؟ وایە؟ فێری قسە و کردووە تووتیەکە و ئەدی چی و چی ئەزانێ؟ ئەکردەوەی نزیکە بێنەوە لێڵێ تەڕخوا دەسم تێوەمەیە. ئەڵێ تخوا دەسم تێوەمەیە؟ ئەی کە جوانە. باشە تۆ ئازاری تووتێکەوەی؟ ئەی شەڕەکە لەگەڵ تووتێکەتا؟ تووتی چییە خوا؟ ئەی ئەی زۆر شتم نایەوە بە تووتیەکەم بەس باوکم وەڵا بە ڕۆژە خوا وەنیە ئافەرین ئێ باشە ئێ ئەبێ ئێمە ئازاری ئاژەڵەکان بین نا. بۆ لەبەرەی ئەوانیش وەکو ئێمە ژی نابێ ئازاری بین ئافەرین ئەی تووتیەکە و ناوی چی بوو وەڵایە وەڵایە بۆ خۆم هەر ناوم ناوە تووتی هەر ناو ناو تووتی ئێ بیرەکەی ئێستا حەزەکەی زوو بڕۆیتەوە ماڵەوە یاری لەگەڵاکەی؟ ئافەرین کەواتە ئەبێ مناڵانی تریش فێری ئەوەکەی کە ڕێزی ئاژەڵان بگرن و ئازاری نەیەن باشە؟ هەر بژی یەک چەپڵێک خاوێن بۆ لێبان دەست خۆش چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ چی؟ پارێ پارێ؟ ئەی لەو ناوە خۆشە پارێ باشە ئەگەر بینی و ئاژەڵێک بۆ نمونە سەگێ، پشیلەیە، قاچی لە تەلێ گیر بووە یان سەری لە قوتووێ گیر بووە، تۆ چۆن هاوکاری ئەکەی؟ ئەبێ هاوکاری کەیت سەری لە تەلەکە دەربێنی. ئافەرین. ئەی ئەبێ ئێمە بینیمان ئاژەڵێک کەوتووەتە چاڵێکەوە بڵێین وازی لێ بێنە خۆی دەریەتەوە؟ نەخێر. بۆ؟ ئەبێ یارمەتی پێی بێت بێت بیێنیتە دەرەوە. ئەبێ یارمەتی بەی، ڕەنگە ئەو نەتوانێ خۆی بێتە دەرەوە لە چاڵەکە پێویستی بە هاوکاری ئێمە بێ وایە؟ هەر بژی. ئێ ئەی ئەزانی گۆرانیە هۆنراوەی شتەکم بۆ بڵێی؟ بەڵێ. دەی. بۆچی پێم ناڵێی دایە بۆچی پێم ناڵێی دایە کوا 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 چۆلەکەی سەر دارەکە جاران دەمەو ئێواران دەی چیریکان جاران دەمەو ئێواران دانوس لەسەر ئەم دارە بارە بەیانی زوو زوو دەی چیریکان چۆن خۆش بوو بارە بەیانی زوو زوو دەی چیریکان چۆن خۆش بوو چونکە بەردت هاویش بۆی دڵی لێ زرم ڕوو ڕۆی چونکە بەردی هاویش بۆی دڵی لێ زرم ڕوو ڕۆی چۆلاکا لەوێ نابێ مناڵ بەردی تێ بگرێ چۆلاکا لەوێ نابێ مناڵ بەردی تێ بگرێ ئەی باڵم ئافەرین. بێ تاکو دەمرم بەر لا چۆلاکا نەگرم باڵم بێ تاکو دەمرم بەر لا چۆلاکە نەگرم. ئافەرین کەواتە تۆ بەر ناگریتە چۆلەکە؟ نەخێر. هەر بژی ئەبێ ڕێنمایی مناڵەکانی تریش کەی کە ئاژەڵەکانیان خۆش بوێ و نابێ بەرد بگرنە چۆلەکە و پشیلە و ئەو شتانەش باشە؟ یەک چەپڵێک قایمی بۆ لێبان هەر بژی دەست خۆش. ئازیزەکانی هاوڕێم من زۆر زۆر دڵخۆش بووم ڵەگەڵ ئەم هاوڕێیانەما لەبەر ئەوەی بۆم دەرکەوت کە ئەمانە بەڕاستی ڕێزی ئاژەڵانیان لایە بەڕاستی مافی ئاژەڵان پێشێل ناکەن و هاوکاری ئاژەڵەکان ئەکەن بەو هیوایەم کە ئێوەش چاوتان لە بەرنامەکەی ئێمە کردبێ و گوێتان لە گفتوگۆکانی ئێمە گرتبێ بەو هیوایەم کە ئێوەش بە گوێ ڕێنمایەکانی ئەم مناڵانەی هاوڕێ بکەن. لێرەیا کۆتاییم بە بەرنامەکەم هێنا هەتا قوتابخانەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز خواتان لەگەڵ خواحافیز.